کاک عەبدوڵا پرسیار دەکات دەڵێ ئێستا خەڵکێک هەیە دەڵێن خدر خضر حەزرەتی خضر واتە خدری زیندە مەوجودە و هەیە جێژنان دۆقەی لەگە مسوڵمانان دەکا ئەو ڕەئیە ضعیف و لاوازە لەبەروەی خضر لەسەر ڕەئی زۆربەی عالمە گەورەکانی خۆمان خضر نەمایە لە حەیاتدا ئێستا وەفاتی کردیە و گەڕایتەوە لای خوای ئەو خضرەی کە لە قورئانێ ناویاتیە و پیاوە باشەکە بوە یان پێغەمبەری خوای بوە علیە السلام ئەوەش کە بە ناوی خضری دۆقەی لەگە هەر کەسێکی کردبی، زانایانی ئەهلی سوننە و جەماعە دەفەرموون جنۆکەیە جار وەیە فێر لە خەڕکی دەکا، خۆی وا نیشان دەدا جنۆکە شەیتانیەکان لە بەوەی ڕێی لەبەر خەڕکی بزر بکا، دەڵێ من خضرم خدری زیندەمە ناوم لە کن کەس مەینە، دەڵێ دەستم گرت دەستی وەکوو لۆکەی بوو ئەوەندە نەرم بوو، ئەدی لۆ ئەمە لە ژیانمان نەگەیشتینە خضری زیندە؟ لەبەر چ ئەمە نایگەینێ؟ ئەوی دەیگاتێ زۆر جاران فێڵی لێ دەکرێ و عەقیدەی تەواو نییە، یان لۆ هەندێیە کەوا تەواو تێنەگەیشتیە، ئەوەی عیلمی هەیە و زکرەکان بە مەزبووتی دەکات جنۆکە ناتانی تەداخولی بکا و زۆر لێی نزیک بیتەوە و ئەو فرت و فێڵەی لێ بکا، کەواتە ڕەئی ئەهلی سوننە و جەماعەی لە گەروەیدایە، خضر ئێستا لە حەیاتدا نەمایە، کەس با پشت بە خضری نەبەستی، داوامان لێ کرایە ئەمە پشت بە خوای ببەستین جل شأنه، خضریش پیاوێکی یان زۆر زۆر چاک و وەلی بووە یان لەسەر ڕەئی جمهور و زۆربەی عولەمای ئەهلی سوننە و جەماعەی پێغەمبەری خوای بووە علیە السلام و وەفاتی کردیە و گەڕایتەوە لای خوای پەروەردیگار واللە اعلم بالصواب لەجیاتی خضری دۆقەی بکە لەگەر مام خضرەکی موسڵمانی ئێستا باشترە جێژنان بە نیەتی خدری زیندە خۆت هەر بگری هەتا دۆقەت لەگەر بکا چونکە ئەوە نیە لە کن ڕەئی عالمە گەورەکانی ئەهلی سوننە و جەماعەی.